هاتومە وزارت ناوخۆی حکومەتی هەرێمی کوردستان قسە لەسەر ئەو گرێبەستانە بکەم کە وزارت ناوخۆ لەگەڵ کۆمپانیاکان تایبەت بە دانانی کامیرەی هاتوچۆ ئیمزای کردووە. کێشە و گرفتی شۆفێران بگەینمە وزارت ناوخۆ بە تایبەت بە ڕێزانم، یعنی بە پێی سەرچاوە فەرمیەکان بەهۆی ڕووداوەکانی هاتوچۆ لە ماوەی دە مانگی ڕابردوی 2022 دا. دەزانن چەند کەس جانی لەدەستداوە؟ اما با یکم جاره بخریته رو 150 کس لسنوری پارزگای سلیمانی جانی لدزداوه، 90 کس لسنوری پارزگای هولیر، لسنوری پارزگای دهوکش 55 کس با های روداوکانی هاتو چو جانی لدزداوه. دکتر سپاس بۆ ئەو دەرفەتە. پرۆژەیەکتان لەبەردەستە، کامێرەی هاتوچۆ لە پارێزگاکانی هەرێمی کوردستان لە بەشی هەر زۆری دادەنێن. مەبەستان چییە؟ هەندێک کەس دەڵێ بۆ کۆکردنەوەی پارەیە، هەندێکی تر بە پێچاوانەوە دەڵێ ئامانجەی کەمکردنەوەی قوربانی و ڕووداوەکانی هاتوچۆ. ئامانجی وەزارەتی ناوخۆ بۆ دانانی کامێرەی چاودێریکردنی تیژڕۆیی لە هەموو پارێزگاکانی کوردستان هەرگیز بۆ کۆکردنەوەی داهات نییە، بەقەد ئەوەی بۆ ڕێگری کردنە لە تیژڕۆیی زیاد کە دەبێتە هۆکاری زیادبوونی ڕووداوەکانی هاتوچۆ و قوربانی هاتوچۆ. ئەمە لەسەر بنەمای هەندێک توێژینەوە کراوە کە لەسەر ئاستی دنیا هەن. بۆ نمونە کامێرەی پوینت پوینت لەسەر ئاستی دنیا توێژینەوە هەیە کە لەو وڵاتانەی دانراوە ڕێژەی ڕووداوەکانی هاتوچۆ سەرووی 90% کەمی کردووە، چونکە لە کامێرەکانی تر، کامێرەی چەسپا و کامێرەی خولاو، شوفێرەکان فێربوون دەزانن لەکوێ هەیە، بەڵام کامێرەی پوینت تو پوینت خێرایی کۆنترۆل دەکات. بۆ نمونە لە شوێنێک گە 100 کیلۆمەتر لە کاتژمێرێک دانرابێ لێخوڕین بکرێ، ناتوانێت لەوە زیاتر لێ بخوڕی، چونکە حیسابەکەت بۆ دەکە کامێرەکان. بۆیە بە هیچ جۆرێک ئامانج کۆکردنەوەی داهات نییە، بەقەدەوەی ئامانج پاراستنی کەشوکاری خۆمانەکە لەسەر شەقامەکان. باش، بازدەوە دەکرێ 226 کامێرە تەنها لە سنووری پارێزگای سلێمانی دادەنرێ. لە کاتێکدا گفتوگۆمان لەگەڵ هاوڵاتیان کردووە، دەڵێ ئەوەندەی بۆ نمونە وەکو سلێمانی پێویستی بە شەقام بێ پێویستی بە کامێرەی هاتوچۆ نییە. ئێمە بە باسی شەقامی ڕووڤیا بکەین لە نێوان هەولێر و دهۆک. شەقامێکی مۆدێرن، شەقامێکی نوێ. ئەو شەقام ئەگەر بە کامێرا کۆنترۆل نەکرێ، ئێوە پێشبینی بکەن چ ڕوودەدا. شەقامی 120 و 150 لە هەولێر بە تایبەت 120 خۆت وەکو ڕۆژنامەنووس چەند ڕووداوی بینیوە لەو شەقامە لە کاتێک کامێرەش هەیە. بۆیە تەواوە هاوڵاتی کە دەڵێ داوای شەقامی نوێ دەکات بەسەر چاوە ئەو بەشێکە لە بەرنامەی حکوومەت کە هەموو بینی شارەکان و لە ناو شارەکانی شەقامی مۆدێرن و نوێ هەبێ. بەڵام شەقامی نوێ ئەگەر بە کامێرای کۆنترۆلکردنی تیژڕۆیی کۆنترۆل نەکرێ، کارەساتی 1000 زۆر زیاد دەبێت. لەبەرەوەی شەقامەکە خۆشە، نوێیە، و ئینسان بە تەبیعەت شوفێر حەزی لێیە خێرا لێ بخڕێ. قانون بۆ ئەوە هاتووە کە کۆنترۆلی حەزە بێ سنوورەکانی ئینسان بکە. باشە، سەبارەت بە گرێبەستەکان من دەمەوێت بە شەفافی قسە بکەم، قسەی هاوڵاتی بۆ ئێوە بگوازمەوە. دەڵێن ئەو کۆمپانیانە کۆمپانیای حزبین، ئامانج لێ زێدەکردنی پارەیە بۆ حزبەکان، تەنیا مەسلەی سەلامەتی هاوڵاتی و شۆفێران ئامانجێکە ئەوان کە قسەی لێوە دەکرد. ئێوە ئاگادارن وەکو وەزارەتی ناوخۆ لە گرێبەستەکان؟ گرێبەستەکان ئێمە واژۆمان کردووە بێگومان، چۆن ئاگادارنین؟ ئەگەر ئەوان پێیان وایە بۆ نمونە ئەو ئامانجی ئەو کۆمپانیانە یان ئامانجی گرێبەستەکە ئەوەیە کە پارە بۆ هەرزی هەتێک بڕوا، بۆ ئەو بڕیارە پێشوەختە دراوە کە هاوڵاتی هەمووی لە کامێرەت دا و تیژڕۆیی دەکا و پارەیان بۆ دەچێ. بۆ ناین ئێمە بە دیوەکەی دیکە بیر بکەینەوە کە هەمومان پابند بین، هەمومان لەو ئاستەی کە ڕێنمایەکان دەستنیشانیان کردووە، ئەوەی پێی دەڵێن ناشنەل سپیدی، خێرایی نیشتیمانی لە کوردستان 110 لە سەعاتێکە. کەس نابێت لە هیچ شەقامێکە لە 110 زیاتر لێ بخوڕێ. تۆ لە خێرایی نیشتیمانی زیاتر تێمەپەڕە، دینارێک بۆ هیچ کۆمپانیایەك و بۆ حکوومەت ناڕۆ. ئامانج و تارگێتی ئێمە ئەوەیە کە خەڵک لە خێرایی نیشتیمانی لە شەقامەکانی دەرەوە لە شەقامەکانی ناوشار زیاتر تێنەپەڕێ، با دینارێک بۆ هیچ کۆمپانیایەک نەڕوات. باشە، بەڵام دەگوترێ بە پێ و گرێبەستەی کە وەزارەتی ناوخۆ کۆمپانیاکان کردوویانە بەر لەوەی هاوڵاتی
پاره بداد با کمپانیا که حکومت لگیرفانی خوی پاره کده دا اما ضرر اگنی که با حکومت بکوی و با حولاتی شو بکوی؟ با کاتیک حولاتی با نمونه حولاتی غرامی کامری دیت سر با خرابه اگر حکومت لذیعتی حولاتی که بیده لکاتیک بجوری قانونی هاتشو لکدوسان دبی لماوی منجک یعنی لماوی دو مانگا پیموه بشاز روش دبی حولاتی پاره کبده اگنا دبل دبی لسری لزوربه ولاتانی دنیا برو چکا های هفته ایچی مزال بود دانایی هفته ایگ لکامیرت دیگه پارکین دی دبل دبه لحن دیگه ولات کراوات چوار دروش بجوری قانونی برکار لکردوسان دو مانگا حکومت اوی نکردو اگر حکومت لجاتی ها ولاتی بونمون پارک بده تا ها ولاتی بونمون سیارکی بناو دکا رقمکی دگو رچی دکا او که دبی تصفی حسابی خوی بکا بو خرابا لکات لتانا شرمو اما حزمان لیا حولاتی لکاتی خوی پاری خوی بده با اوی لسری که لکه نبه رنگ زنابت جولی بو بی سیاره هیا بقد نیوی نرخکی پاری غرامی لسر سزای پاره کرو که خوی دمینه اندس کاری دکر او دوستی تسر یعنی بریاری روش با نمونه آیا بریار دادری که اوی کاتک صد دبی لی بخوری صد و دو صد و سی صد و پینز لی دخوری چند بی او لدراسه کردن آیا تاوره دکن کمتر به تو زور زر شوفیر داله یعنی صد حقی خوما مثلا صد و دبو بعد هزاره کم لیو گرن بو زیادتر لیو گرن نجا خواه اما ستاندارت هی لزور شوی نه خو با کیفی شوفیر و با کیفی امنی ستاندارت هی با مسئله و عادتا غرامش سزا دبی ردع به سزا دبی بجور یک به که هاولاتی که زهرشتر دوباره کمی دکن و یعن زیادی دکن کمی نکره تو بگم کم نکره تو کم نکره تو نخیر بو نیکن با پوینت یعنی قانونی نوی هاتو شو لوزارت تیپر یو پروژه که باولین لانجومنی وزیران اما یو آمان وای که لعین ده چی زور دور نه نازم لو کابینه جبه جده بیانه بلان بگو من لکابینه ده هاتو کاتی قانونی نوی هاتو شو لکدوسان لپرلمان درده چی زور شده گرده زور شده گرده زور شده دوانه سزای بونمونه یک لوشتانی پیشنیار کراوه سزای بکارهنانی موبایل که کارساتی لولات اما درست کرده ماوی که امریکانی قربانی لروداوی هاتو شو یعنی نایدن و برای گشتی و میدیا کاره اونده ما ترسی داره؟ زیادتر لکسی روشانه دمری زیادتر لکسی برو داری هاتو شو به تنوای کامیره هاتو شو چار سری تاراده توی جینه و لو مجاله هی که سطان نواتی روداوکانی هاتو شو به دانانی کامیره پوینت تو پوینت کم دمنا هر سنده بشگ لشوفیران لگل دانانی سیستمی کامیره هاتو چونین وک اوی که استال برنامه دا ادالین پارکی زور بکرید با پوین باشتره مالا موزارتی ناوخوی حکمت یارم کردستان رای که دیکی هی دلی بو کم کردنوی رژه قربانیان لنیو هرم کردستان که امارکان مترسی دارن تا که چارسر دانانی پروژه سیستمی کامیره هاتو چویا که لکوتا دا دکویت خدمتی بر جواندی گشتی او. تا باشه که دیکه و بابته که دیکه کامران بند.